سەربازی هێزی تایبەتی فەڕەنسا کۆمەکی هێزەکانی سوریای دیموکرات دەکەن. ئاوارە ئێزدییەکان مەڕاسیمی پرسەی کچە ئێزدییەکان دەگێڕن کە دەوڵەتی ئیسلامی بە زیندوویی سووتاندوونی. هێلەری کلنتن نزیکە لەوەی ببێتە یەکەم کاندیدی ژن لە مێژووی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادا. خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن هەر ڕۆژا سێشەم و ئینگێ لە بەشێ کوردی یê دەنگێ ئەمێریکا تێ ئامادە کرن و bi zindî li kanala NRT tê belav kirin. Şerê li dijî DAIŞ'ê li bakurî Sûriye her berdewam dibe bi serpereştiya Hêzên Sûriya Demokratîk û bi piştevaniya hêza navdewletî ku hêzên taybet yê Frensiya jî li wê deverê alîkariya hêzên Hesedê dikin li gorî karbidestên Ferensî. Zanyariyan zêdetir di vê raportê de. Hêzên Sûriya Demokrat ku piraniya wan şervanên Kurd in pêşrewiyan li operasyona rizgarkirina bajarê Minbic dikin ku riya sereke ya çekdarên Dewleta Îslamî di navbera Reqe û Tixîbê Tirkiye tê de derbas dibit. Welatên Yekgirtiyên Amerîka digel berhevkirina piştevaniya asmanî nizîkî 300 serbazên hêzeka taybet rewaney Bakurê Sûriyê kirîn bo alîkarîkirina hêzên Hesedê ku Amerîka dibêjit serbazên wan tevlî şera nabin lê erkê wan şîret û alîkarîkirina teknîkî ye. Û bo yekem car Fransa hebûna leşkerê xwe li Bakurê Sûriye aşkera dikit ku ew jî piştevaniya hêzên Hesedê dikin. Hesede dibêjit bajar li çendîn aliya ve hatiye dorpêçkirin. بدأنا بداية الحملة من سد تشرين. Operasyonê ji bendava Tişrînê dest pê kiriye û heta niha em gihiştine Xefşê, ku nêzîkî bajêrê Minbicê ye û êrişkirina li ser bajêr wê di demeke nêzîk de bibe. Hevdem digel germbûna şerî di navbera hêzên cuda yên rikeberiya Sûriye digel çekdarên DAIŞ'ê û hikûmeta Sûrî qeyrana mirovanî berew zêdebûnê ve diçit. Neteweyên Yekgirtî bi hevkariya Heyva Sor a Sûrî bû yekem car her ji sala 2012 alîkariyên mirovanî gihandine bajêrê Dariya piştî çend demjimêra ji qayilbûna hikûmeta Sûrî. Nîşaneka baş ew e qayilbûne li ser gihandina alîkariyan bo 19 devera. Lê nîşana xirab topbarankirina Darya ye û armanckirina nexweşxana Helebê. Gihandina alîkariyên mirovanî ji egera sengî û givaşa Amerîka bû bi ser hevalbenda hikûmeta Beşar el-Esed Rûsya ewên çavdêriya proseka aştiyê û çareseriya siyasî bo Sûriye dikin. The time is not yet mature for a third round of talks. Heta niha dem neguncaye bo gera siyê ya danûstandinan. Em naxwazîn danûstandinan bi mebesta danûstandinan bikeyin. Û zor giring e dema civînê êkî meha heşt bête pesendkirin ku ji layê Amerîka û Rûsya û Komela Piştevaniya Sûriyeyê hatiye diyarkirin. Agirbest û ragirtina kirdarên dijminkarî û gihandina alîkariyên mirovanî binemayên sereke ne bo nexşeka berfireh bo veguhastina siyasî li Sûriye. Lê gotara Serokê Sûriye ya roja Sêşembê li berdem Perlemanê Welatî û Sûzawî bo kontrolkirina hemû xaka Sûriye nîşane bo hilweşandina hewlên çareseriya şerê navxweyê Sûriye. Xalid Fetah, Dengê Amerîka. ناڕەزاییەکان بەرامبەر بە بڕیاری لێسەندنەوەی پەناپارێزی لە پەرلەمانتارانی تورکیا هەر لە ئاستی ناوخۆی وڵاتەکەدا سنووردار نییە، بەڵکو لەسەر ئاستی نێونەتەوەییش و بەتایبەتیش لە ئەوروپادا ڕەخنەیەکی زۆر لەو بڕیارەی حکوومەتی تورکیا دەگیرێت. یاسادانەرانی یەکێتی ئەوروپا نەک هەر ئەم هەنگاوەی پەرلەمانی تورکیا ڕەت دەکەنەوە، بەڵکو ڕەخنەیەکی توندیشی لێدەگرن و دەشڵێن مەبەست لە لێسەندنەوەی پەناپارێزی لە پەرلەمانتاران هەنگاوێکە دژی پارتی گەلانی دیموکرات واتە هەدەپە. Lever l'immunité à 138 députés. لادانی پەناپارێزی لەسەر 138 پەرلەمانتاری تورکیا شتێکی زۆر نائاساییە و لەوەش نائاساییتر ئەوەیە زۆربەیان ئەندامانی تەنها پارتی کوردین لە پارلماندا. بێگومان گومانەکان هەر تەنها لەسەر سروشتی بڕیارەکە نییە، بەڵکو لەسەر کاریگەریەکانی ئەم بڕیارەشە بەسەر نوێنەرانی کوردەوە لە پارلمانی تورکیادا. Here in the parliament we are concerned about the decision. ئێمە لە پەرلەمانی ئەوروپا نیگەرانیمان هەیە لەسەر ئەم بڕیارەی پەرلەمانی تورکیا و لادانی پەناپارێزی. ئەمە هەنگاوێکە بە ڕوون و ئاشکرایی هەدەپەی کردۆتە ئامانج و لە هەمان دەمیشدا لەم ساتەوەختە هەستیارەدا نوێنەرایەتی سیاسی لە زۆر کەس دەسەنێتەوە. ئەمە هەنگاوێکی هەڵەیە بەو مانایەی نا کە لە ڕەوشی مەترسیەکانی لەسەر تورکیاین تێناگەین، بەڵکو چونکە دژ هەموو پرینسیپە دیموکراسیەکانە و بۆ بێدەنگکردنی ئۆپۆزسیۆنە. ئەم ناڕەزاییانە بەرامبەر تورکیا هەر لەناو پەرلەمانی ئەوروپادا سنووردار نییە، بەڵکو مایەی نیگەرانییەکی قووڵیشە لەناو کۆمیسیۆنی یەکێتی ئەوروپادا، لە دەمێکیشدایە ئانکەرە دەخوازێ ببێتە وڵاتێکی ئەندام لە یەکێتی ئەوروپادا. کۆمسیۆنی ئەوروپا زۆر بە ڕژدی نیگەرانە لەسەر ئەو بڕیارەی پەرلەمانی تورکیا و لێسەندنەوەی پەناپارێزی لە پەرلەمانتاران. زۆر پەرەسەندن هەن کاریگەریان دەبێت بەسەر سەروەری یاسا و ئازادیە بنچینەیەکان لە تورکیا و لە ناوچە کوردنشینەکانی تورکیاش. ڕەجەب تەیب ئەردۆغان، سەرۆکی تورکیا ئەم دەستکاریکردنەی دەستووری وڵاتەکەی پەسەند کردووە کە ڕێگە خۆشکەرە بۆ دادگاییکردنی پەرلەمانتاران بە تایبەتیش کوردەکان بە تاوانی تێرۆریزم. سەرۆکی تورکیا دەڵێت هەدەپە باڵێکی پارتی کرێکارانی کوردستانە. هەدەپەش لەلای خۆیەوە ئاماژە بەوە دەکا ئەم هەنگاوەی حکوومەتی تورکیا لە بنەڕەتدا بۆ دەرکردنی ئەندامانی کوردە لە پەرلەمان. لە نامەیەکدا بۆ ئەندامانی پەرلەمانی ئەوروپا، هەدەپە دەڵێت، مەبەست لەم دەستکاریکردنەی دەستووری تورکیا تەنها لەناوبردنی هەدەپەیە. ئاکەپە پارتی فەرمانڕەوای تورکیا نکوڵی دەکا لەوەی ئەم بڕیارە هەر هەدەپە بگرێتەوە، بەڵکو وەک دەڵێ ئەگەر ئەندامێکی ئاکەپەش هەڵە بکات دەیگرێتەوە. لە چەند ڕۆژی داهاتوودا دادگاییکردنمان دەست پێدەکات. لە دادگاییکردن ناترسین، بەڵام مافی خۆمانە لەلایەن دەسەڵاتێکی ڕاستەقینەی دادوەرییەوە بڕیارمان لەسەر بدرێت. ئایا ئەو دەسەڵاتە ڕاستەقینەیە هەیە؟ نا، نییە. هاوسەرۆکی هەدەپە جەخت دەکاتەوە لەوەی هەوڵەکانی حکومەتی تورکیا تەنها بۆ تۆڵەسەندنەوەیە لە ئەنجامەکانی هەڵبژاردنەکەی مانگی شەشی ساڵی پار کە هەدەپە توانی سەرکەوتنێکی بەرچاو بەدەستبێنێت. انتقام almak için. بۆ تۆڵەکردنەوە لێمان، ڕەجەب تەیب ئەردوغان هەموو دەرفەتێکی بۆ بەکار دەهێنێت. هەر بۆیەشە بەو شێوە تێکدەرانە و توندوتیژیانە شوێنی خەڵکی سیڤیل وێران دەکات وەک ئەوەی لە جزیرە و سور و نوسێبین کردی. هەر بۆیە تانک و زرێپۆش و گوللەکانیان بێ بەزەییانە بەکار دەهێنێت. هەر بۆیە لە جزیرە خەڵکانی بە زیندوویی سووتاند. لەوەتای مانگی حەوتی ساڵی ڕابردووەوە کە پرۆسەی ئاشتی لە تورکیا گەیشتە بنبەست و هەرەسی هێنا، هێزە ئاسایشیەکانی تورکیا لە ناوچە کوردنشینەکانی وڵاتەکەدا دەستیان کردووە بە ئۆپەراسیۆنێکی لەشکری وەک دەڵێن بۆ لەناوبردنی پارتی کرێکارانی کوردستان. بەڵام ئێستاشی لەگەڵدا بێ هەردوو لایەن هەڕەشەی توند لە یەکتر دەکەن. Di roja yekem de ji meha rojiya misilmana ve DAIŞ çend keçên Êzîdî bi hovane li bajarê Mûsilê şewitandin. Ew keçana hatin bibîranîn ji aliyê Êzîdiyên li Kampa Aştî li Silêmaniyê ve Jiyar Mihemed li wê bîranînê bû û ev raport amade kiriye. ئاوارە ئێزیدییەکانی کەمپی ئاشتی لە شارۆچکەی عەربەت مەراسیمێکی ماتەمینییان ڕێکخست، تایبەت بۆ ئەو 20 کچە ئێزیدییەی کە گروپی چەکداری داعش لە یەکەم ڕۆژی مانگی ڕەمەزاندا بە زیندوویی سووتاندنی. هەتا کەنگێ هەتا کەنگێ ڤێ وها بێ هەتا کەنگێ. خودای زارۆکێن مە دخەشیمن نەباڵغن تشتەکی نزانن ڤان کافرا تەعلومە هەردۆ لنگا زارۆکێن مە کرێن ئای. لە مەراسیمەکەدا ژنانی ئێزیدی بەدەم گریانەوە لاواندنەوەیان بۆ ئەو کچە ئێزیدیانە دەخوێند. ئەو دایکە ئێزیدیانەی کە تا ئێستا چارەنووسی کچەکانیان لە ژێر دەستی چەکدارانی داعشدا بە نادیاری ماوەتەوە، لەگەڵ بیستنی هەواڵی سووتاندنی ئەو کچە ئێزیدیانە جارێکی تر برینەکانیان کولایەوە. رب العالمین وی بسوتینە هەکە ئەف سوتاندی نە بەسامە بتنێ خۆ دەست تشتەکیش خۆ نزانم بەس تشتەکیش بابێ خۆ نزانم. بەشێکی تری مەراسیمە ماتەمینیەکە بریتی بوو لە شیوەن و لەخۆدانی دایکانی ئێزیدی بۆ کچەکانیان. ئیرۆ حزنەکە مایە و دلێ مای بریندارەش بەروان کەچێن مای ڤان بێ خۆف و زالما شەوتاندی. و هیچ کە دنیای دینەکی نەمەشایە کەچکا بشەوتین العیدا خۆ العیدا ڕەمەدانێ خۆ ئەڤل دینەکی نامەشێ دڤی خێر کربانە دڤی قوربان کوشتبانە دڤی گاو بەران کوشتبانە نەدڤی کەچێن مە ئێزدیا شەوتاندبانە ما چ کریا ما تشتەکە یەکی نەکریا ما دلێ یەکی نەشەوتاندیا. وەک نەریتێکی تایبەت بە خۆیان، چەندین ئاژەڵ و مریشکیان کردە خێر بۆ گیانی ئەو 20 کچە ئێزیدیە. سەر خاترا خودێ و حشقی ناڤێ خودێ و تاوسی مەلەک ئم وەر خواردنێ چێدکن بۆ خێراوان نوام جەماعەتا کەمپا ئاشتی ئێزدی هەموو. تبەرع بوون ڤێ خواردنێ ئم چێت کن و ژبەر خێرا ناڤێ خودێ وان خوشک و داکێت مە کوشتین وان کافرا. نزیکەی دوو ساڵ دەبێت کە هەزاران کچ کەوتوونەتە دەست داعش و هێشتا چارەنووسیان بە نادیاری ماوەتەوە. تاوانانەی کە چەکدارانی داعش دژ بە ئێزیدیەکان ئەنجامی داون ژنانی ئێزیدی گرتوونیەتەوە. لە ئێستاشدا بۆ سووتاندنی 20 ژنی ئێزیدی لەلایەن چەکدارانی داعشەوە زۆرترین خەم و لاواندنەوە لەلایەن ژنانی ئاوارەی ئێزیدیەوە بەدی دەکرێت. ژیار محەمەد، دەنگی ئەمریکا، کەمپی ئاوارەکانی ئاشتی، شارۆچکەی عەربەت. مەینەتیەکانی ئێزدیەکان لە پاش شەڕی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی زۆریش و جۆراوجۆریشن. کاوە عومەر پەیامنێری دەنگی ئەمریکا سەردانی نێوەندێکی بێ باوانانی کردووە لە شارۆچکەی شنگال و قسەی لەگەڵ ئەو منداڵە ئێزدیانەدا کردووە کە لە شەڕەکاندا باوانیان لەدەستداوە. Eve êtîm û sêwiyên karesata Şengalê ne, demê çekdarên daiş dey babên wan girtîn demildest bab kuştiye û dey kiriye cariye yan heta nokeya bêserûşîn e. Hêlîna sêwiyan li deşta Mûsil û li qeza Şêxan nû hatiye vekirin. Bo ewan zaroyên bêsemyan û merc ew e ku di karesata Şengalê de deyk yan bab hatbîte kuştin, her wesa temenê zarokî ji 18 salan kêmtir bîtin. Ji babê min biriya û meîşeta me nedibû. Ev mala êxtîma vekirê me hernêtê. Ev der gelek ji me re baş e. Meîşeta bi şer nedibû. Niha ji me nayê me ji me nedihat me xwişkeke xwe li derya hiştiye. Niha nayê teva me. بۆ ما خۆش بوو وەختێ باوێ ما کەمە بەرێ خۆ وەختێ باوێ مە بانی مەر کرد و زاوێ عالەمێ نوە باوێ وان پێ و ئێمە نەی. داک و بابی مە کوشتن و د برای مە کوشتن و خوشکا مە کوشتن و مەعیشاتا مە نەدبوو ئەف مالەکە یەختی مایە بەکرین ئەم هاتینێ تێ بووینە داک و بابش مە ڕش مە گەلەکت قەنج بنێ مە گۆ چش مە ڕتینێ. خوشک و برای مە چنە مەدرەسێ کریاوانە دن هەنەک ل ئێسیاینە هەنەک ل شاریاینە بنە مەدرەسە شما ڕ گەلەکێت قەنجن. ژ مێژ دە بەری برەڤن باڤێ مێ هاتە کوشتن دیسا ئەرهابیا کوشت دیسا داعش بوو هاتە کوشتن و ڤێ رەڤێ برەیێ مێ باڤێ خالیدا وان هات ئەو ژی هاتە کوشتن و هاتنە ڤێ دەرێ جوامێران خۆدان کرد. Kêmtir ji mehekê ye hêlîna sêwiyan li deşta Mûsil hatiye vekirin. Lewma rêjeka kêm ji zarokên Şengalê tomarkirî ne ji ber ku bi goreyî ewan data û amarên fermî yên bingehê navhatî ku 1884 zarok bêsemiyan in demê karesata Şengalê dest pê kirî. Ji evî sercemî 664 bê dey û bab in. Kawa Umer Dengê Emrîka, Deşta Mûsil, qeza Şêxan. Di encamên nû yên şerê li dijî DAIŞ'ê li Iraqê hêza pêşmergan pêşveçûn bi dest xistin û DAIŞ 23 kîlometr li paş vegerandin bi aliyê bingehê wan li Mûsilê. Zêdetir agahî di vê raportê de ye. ئەمە شەڕێکی زۆر قورس بوو. ژەنەراڵ سەعید خەزەر فەرماندەی هێرشەکەی لە دوو بەرەدا کرد. میحوەری یەک لەولایە بە قوتێکی لە پشتی دوژمن سوڕاین، بە قوتێکی باش و بە قوت پشتی دوژمنمان گرت، بۆیە دوژمن شەڕی کرد لە هەندێک شوێن، لە هەندێک شوێنیش بەس پێی کرا خۆی دەرباز بکاتن لە بەدەستی ئێمە. هێرشە ئاسمانییەکانی هاوپەیمانی، هاوێشتنی هاوەنەکان و خۆتەقێنەرەکانی داعش زۆربەی گوندەکانی وێران کردووە. لە میحوەری دووش هەم لە لای هێرشیان کرد، ڕووبەڕووی دوژمن ڕۆیشتن لە میحوەری دوو، بۆیە دوژمن نەیزانی لێی تێکچوو، سەری لێ شێوا، نەیزانی بە چ شێوەیەک لە چ لایەک خۆی دەرباز بکاتن. هەندێک لە داعشەکان لە تۆڕێک لە تونێلە توکمەکان خۆیان شاردوەتەوە. ژەنەراڵ سالار تەیمور تاکتیکەکانی داعشی شەرح کرد. هێزێت هەڤپەیمانا و تەیارێت فڕۆکێت هەڤپەیمانا ڤەشێرن نەفەقێت لێداین بن عەردی ڤە وەختێ تەیارە ژ لێ دە تەئسیر نابن دابەش کرینە سەر دوو هەر خانیەکی هەر گرەکی دوو سێ چار نەفەر ئیعتیمادا وان مە گوت یانی سەر قەناسایە وەختێ ئەم هێڕشێ دکەین ئەڤە وەختێ ئەو هێڕشێ دکەن ئەوە دبێت هێڕشێکی بکەن ئەن. تەقەمەنییەکان لە هەموو جێگایەک هەن. هەین سەیارە خو پەقینن. پشتی هینگێ قوەتەکا دییا هەی ئقتیحاما وی جی دکەت ئەوێت ئەوێ دکرین چار پێنج جارە وسا ل دەف مە ئەف عەمەلیایەتە یێ دکرین دو جارە ل ناوەران جارێکێ ل تلسقوف فرقا ئەڤێت خو تپەقینن. تەنیا 20 کیلۆمەتر لە ڕۆژهەڵاتی مووسڵ، ناوچەیەکە کە ئێستا لە ژێر کونترۆڵی پێشمەرگەدایە. پێشمەرگە دەڵێن کە ئەوان توانای گرتنەوەی مووسڵیان هەیە، بەڵام ئەوان تەنیا کاتێک ئەوە دەکەن کە ڕێککەوتنێکی سیاسی لەگەڵ حکوومەتی ناوەندی عێراق هەبێت لەسەر ئەو لایەنەی کە مووسڵ دوای ئازادکردن کونترۆڵ دەکات. شاهد عەلەوی، دەنگی ئەمەریکا. هێزا پێشمەرگە di şerê xwe de li dijî DAIŞ'ê li Şengalê çekdarekî DAIŞ'ê girtin û radestî hikûmeta Emrîkî kirin. Got ew bi xwe hemwelatiyê Emrîkî ye û ji Alexandria wîlayeta Virginia ye bi navê Mihemed Cemal Xwês e. Di doh roja yekem bû ji dadgehkirina wî li dadgeha Alexandria Sêrwan Qiço li wê de amade bû û niha jî bi awayekî zindî bi me re ye da ku zaneyariyên zêdetir têxin nav destê me de li derbarî dadgehkirina wî. Sêrwan dem baş. Gelek spas Luqman. Sêrwan do li dadgehê çawa bû, çawa derbas bû tiştê golê, biryarê golê hatin birîn di wê dadgehê de? Dadgeh do pêncşemê demjimêr duwê piştî nîvro bi dema Washington hat lidarxistin. Helbet ev rûniştina yekê bû ya dadgehkirina Mihemed Cemal Xweys, welatiyê Amerîkî bi esil Filistînî ku li Şingalê ji aliyê hêzên Pêşmerga ve hatibû girtin. Tawanbariya wî nî sereke helbet tevlîbûna rêxistina terorîst ya DAIŞ e. Di rûniştina do de gelek agahiyên nû hatin belavkirin. Helbet di rûniştin di rûniştinê de de dozgirê Amerîkî yê federal hazir bû û her wiha parêzerê Cemal Xweyis û malbata wî jî. Tişta balkêş ew bû ku agahiyên nû hatin belavkirin ew jî ku di vê dema hande ji Adarê de dema ku li Şingalê hatibû desteserkirin heta do jî FBI yanî dezgeha fermî ya Îstixbaratê navxweyî li Amerîka hevpeyvîn gelek hevpeyvîn li Hewlêrê li zindana ku Mihemed Xweyis tê de bû kiribûn. Vê hemî demê ew di zindaneke Hewlêrê de bû. Gelek agahiyên pêşwext hatibûn ku ew hatibû rakirin bo Bexdayê lê do me nas kir ku ew agahî ne rast in. Li vê demê hemî Xweyis li Hewlêrê bû. Niha li Washington e roj parêzerê wî li gel rojnamevanan axivî John Zwerling got di axaftinekê de ji bo rojnamevanan got ku ew tiştên hatine gotin tiştên ku Xweyis ji bo deselatê Kurd hatin gotin ji bo rojnamevaniya Kurd hatine gotin ew tiştana wekû belge li dadgeheke Amerîkî çênabin ku bi tena xwe rawestin divê hindek tiştên din werin heta ku Wê çaxê hîn wê bêsûc were diyarkirin. Spas Luqman. Belê. Belê Sêrwan gelek spas ser van agahiyan spasiya te dikim bimîne di xêr û xweşiyê de. دەکرێ بگوترێ یەک دوو هەفتەیە تا ئەندازەیەک ڕەوشی سیاسی لە عێراق ئارامە بە بەراورد لەگەڵ هەفتەکانی پێشووتردا کە خۆپیشاندەران هێرشیان دەکردە سەر ناوچەی سەوز لە بەغدا و هەروەهاش دامەزراوە حکومەتییەکان. سەڵاح بامەڕنی پەیامنێری دەنگی ئەمریکا ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵ کورد کۆنێکشنە. کاک سەڵاح ماندوو نەبیت و ئەمەوێ بزانم ئەو هێوربوونەوەی خۆپیشاندانەکان پەیوەندیان بە چیەوە هەیە؟ بە هەنگاوەکانی حکومەتەوە بۆ چاکسازی یا پەیوەندی بە شەڕی فەلوجەوە هەیە؟ سپاس بەڵێن. بەڕاستی بە بەراورد لەگەڵ ڕۆژانی پێشوو وا دیار و بەرچاوە کە خۆپیشاندان بەرەو کزبووندا دەڕوا. ڕۆژی هەینی خۆپیشاندانێکی ڕۆژی هەینی ڕابردوو خۆپیشاندانێکی ناڕەزایی لە گۆڕەپانی تەحریر سازدرا، بەڵام جەماوەرەکە کەم بوون، ئەمەش وەک ئاماژە پێکرا ئاماژە پێکرا کەوا ئەڵێن بە. هێزەکانی فەلوجە بە شەڕی فەلوجەوە پابەندە، بەڵام چەند هۆکارێکی تر هەن. یەکەم هۆکار ئەوە بوو کەوا دەزانن مانگی ڕەمەزانە، لە ڕەمەزان خەڵکەکە بە ڕۆژوون و بۆیە ئەم هێزەیان نییە کەوا دەربچن. ئەمە لە لایەکەوە، لە لایەکی تریشەوە بەرزبوونی پلەی گەرما لە بەغدا وای کردووە کە خەڵک زۆر هاتوچۆی دەرەوە نەکا و پلەی گەرماش گەیشتووەتە 43 تا 44 لە سەتان. ئەمە لە لایەک و لە هۆکاری سێیەم حکوومەتی عێراق بە دەزگا ئەمنییەکانەوە بەربەستێکی زۆریان لە بەغدا داناوە و ڕێ و شوێنێکی زۆریان گرتووە بە تایبەتی لە دوو تەوەری گرنگ، تەوەری یەکەمیان کەوا پردی کۆماریە و تەوەری دووەمیان کە پردی سنەکە، ئەم دوو تەوەرە کەوا پابەند دەبێتن لەگەڵ ڕێیەکانی ناوچەی سەوز. هۆکاری سێیەم، بەهۆی شەڕەکانی فەلوجەوە کە وەک ئاماژەو پێکرد شەڕی فەلوجە و سەقڵاویە وای کردووە کە دانیشتوانی بەغدا سەرقاڵ ببن کە بیر لە ئازادکردنی ئەم دوو ناوچەیە بکەن. پاش ئەم هۆکارانەش وا پێشبینی دەکرێتن کە لە ڕۆژانی داهاتوو خۆپیشاندانێکی جەماوەری ساز بدرێت بەهۆی ئەوەی کەوا موقتەدا سەدر لە چەند ڕۆژی ڕابردوودا ئاماژەی بەوە کردووە لە وتارێکیدا ئاماژەی بەوە کردووە کەوا شەڕی گەندەڵکارەکانی ناو حکوومەت بکاتن ئەمەش وا دەکاتن کەوا لە ڕۆژانی داهاتوو خۆپیشاندان بکرێتن بەڵام چۆن کەی دەست پێ دەکاتن ئەوە شتێکی نهێنیە ئەمڕۆ کەش کە پێیان ڕاگەیاندووە پێیان ڕاگەیاندبووین کەوا خۆپیشاندانێک دەکرێت بەڵام تاکو ئێستا نەکراوە. بەڵێ بەڵێ. زۆر سوپاست دەکەم کاک سەڵاح، ئەڵبەتە بۆ زانیاری و بەدواداچوونی زیاتر دواتر دەگەڕێینەوە بۆ لات. زۆر سوپاست دەکەم. هەشت ساڵ پێش ئێستا هێلەری کلنتن لە هەڵمەتەکانی هەڵبژاردندا بەرامبەر سەرۆک ئۆباما وەستایەوە وەک هەوڵێک تا ببێتە کاندیدی دیموکراتەکان، بەڵام ئێستا نەک هەر نزیکە لەوەی ببێتە کاندیدی لایەنەکەی بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا، بەڵکو نزیکە لەوەی بشبێتە یەکەم کاندیدی ژن لە مێژووی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادا. پاش چەندان مانگی ئەنجامدانی هەڵمەتێکی توندی چاوەڕوان نەکراو لەلایەن سیناتۆر بێرنی ساندرسەوە، ڕۆژی سێشەممە هێلری کلنتن سەرکەوتنی خۆی لە پارتەکەی ڕاگەیاند بۆ پێشەبرکێی سەرۆکایەتی ئەمریکا. سوپاس بۆ ئێوە گەیشتینە خاڵێکی وەرچەرخان. بۆ یەکەمجار لە مێژووی وڵاتەکەماندا ژنێک دەبێتە کاندیدی پارتییەکی مەزن بۆ سەرۆکی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا. کلنتن چەند کاتژمێرێک پێشترێ دەنگی پێویستی مسۆگەر کردبوو بۆ وەدەستهێنانی پالێوراوەتی پارتی دێموکرات پاش بردنەوەی پێشەبرکێی هەڵبژاردنی بەراییەی نیوجەرزی کە یەکەم بوو لە شەش پێشەبرکێی کە لە سەرانسەری وڵات سازدران. سەرۆک ئۆبامەش هەر زوو پشتیوانی لە هێلری کلنتن کرد، ئەمەش ڕۆژی دووشەممە بە ڤیدیۆیەک بوو کە هەڵمەتەکەی کلنتن بڵاوی کردەوە. بڕوانن، من دەزانم ئەم کارە چەند سەخت دەبێت، هەر بۆیە من دەزانم هیلەری لەو کارەدا زۆر باش دەبێت. لە ڕاستیدا من پێم وانیە تا ئێستا کەسێک ئەوەندەی ئەو ئەزموونی هەبووبێت بۆ وەرگرتنی ئەم پۆستە. هیلەری ئەو توانا و ئازایەتی و سۆز و بەجەرگیەی هەیە ئەو کارە ئەنجام بدات. ڤیدیۆیەکە کەمێک پاش کۆبوونەوەی ئۆباما لەگەڵ ڕکەبەرەکەی کلنتن، برنی ساندرس لە کۆشکی سپی بڵاوکرایەوە. کلنتن هەروەهاش دەستخۆشی لە ساندرس کرد کە خۆی بە سۆشیال دێمۆکرات دەناسێنێت، کەوا هەڵمەتەکەی هەڵبژاردنی بۆ کۆتایی هێنانی نایەکسانی لە داهات و دابینکردنی خزمەتگوزاری تەندروستی گشتی، بووە مایەی ڕاکێشان و هاندانی بە ملیۆنان دەنگدەر بە تایبەتی گەنجەکان. هەروەها با بە هەڵەدا نەچین، سیناتۆر ساندەرز و هەڵمەتی هەڵبژاردنەکەی و دیمانەکانی کە سازماندان لەسەر چۆنێتی بەرزکردنەوەی داهات و کەمکردنەوەی نایەکسانی و پەرەپێدانی جموجۆڵەکان زۆر باش بوونە بۆ پارتی دیموکرات و بۆ ئەمریکا. سەرەڕای دەستکەوتە مێژوویەکەی کلنتن، ساندرس لە دەمی وتارێکدا لە گردبوونەوەیەکی مەزنی لۆس ئانجلس بەڵێنی درێژەدان بە شۆرشە سیاسیەکەی دا. ئێمە بەردەوام دەبین و زۆر بە ڕژدی هەوڵ دەدەین بۆ بردنەوەی هەلبژاردنی بەرایی لە واشنتن دی سی و پاشان هەولەکەمان بەرەو فیلادلفیای پەنسلڤینیا دەبەین لە پێناو یەکسانی کۆمەلایەتی و ئابوری و نەژادی و ژینگە. لەگەڵ هاتنە کۆتایی پێشەبرکێیەکانی پالێوراوەتی، کلنتن ئێستا دەتوانێت سەنگی هەوڵەکەی بخاتە سەر دۆناڵد ترامپ کەوا بەرەوڕووی رەخنەی دێموکراتەکان و کۆمارییەکان بۆتەوە سەبارەت بە راگەیاندنەکانی سوکایەتیکردن بە کەمینەکان بەتایبەتی بە دادپەروەرێکی فیدراڵی بە ڕەچەڵەک مەکسیکی کەوا سەرپەرشتی سکاڵایەکی کرد کە پەیوەندی بە پرۆژەیەکی بازرگانی ترامپەوە هەیە. ترامپ لە وتارێکی شەوی دووشەممە بەرگری لە خۆی کرد. بەبێ ئەوەی ڕاستەوخۆ ئاماژە بە مشتومڕەکە بکات. ئامانجی من هەمیشە هەماهەنگی خەڵک بووە، بەڵام ئەگەر ناچار بکرێم هەوڵ بۆ شتێک بدەم، ئەوا بە ڕاستی بایەخی پێدەدەم. من هەرگیزاوهەرگیز پاشەگەز نابمەوە و وڵاتەکەشمان هەرگیز پاشەکشە ناکات. پێشبڕکێکانی 2016 بۆ کۆشکی سپی بەرەو کۆنگرەی نیشتیمانی پارتیەکان دەڕۆن کە لە مانگی حەوت ساز دەدرێن. کلنتن پاڵێوراوێتیەکەی بە فەرمی لە کۆنگرەی دیموکراتەکان لە فلێلافیا لە مانگی حەوت رادەگەیەندرێت. لە هەمانکاتدا کۆماریەکان ترەمپ لە کلیڤلاند هەڵدەبژێرن. حەیدەر کەریم دەنگی ئەمریکا. ئەمڕۆ مەراسیمی بەخاکسپاردنی پاڵەوانی یاری بۆکسێن محەمەد عەلی کلێ لە شاری لویسڤێل لە ستانی کەنتاکی کە دەکرێت بگوترێ ئەم مەراسیمە دەبێتە مێژووییترین ساتەوەخت لە تەمەنی ئەم شارەدا. سەما دزەیی وا لەوێیە و ڕاستەوخۆش لەگەڵ کوردکۆنێکشندایە. سەما ئەم کاتەت باش، ئەمڕۆ لە لویسڤێل چۆنە؟ سەما گوێت لێمانە بە باشی؟ بەڵێ بەڵێ کاک بەڵێ. بەڵێ ئەکرێ باسێکی ئەمڕۆی لویسڤێڵم بۆ بکەی؟ بەڵێ ئێستا ئەمە لە دەرێی KFC سەنتەرین کەوەی ئەو سەنتەرەی مەراسیمی جەنازەی محەمەد عەلی لێ دەکرێت ئەوڕۆ مەفروزە مەلیک عەبدوڵای ئوردن لێرە بیتن هەرەوهاش زیاتر لە 15 کەس 15 هەزار کەس لێرە دەبیتن بەڵام هەرەوهاش دوونێ وەکو لە مەراسیمی جەنازەی وی بووین مەراسیمی نوێژکردنی بە شێوی ئیسلامی دووسێ کەسی گرنگمان دیت لە مەراسیمەکە وەکو وەکو عەبدولڕەحمان محەمەد کە ئەو یەکێک لەو کەسانە بوو کە موعەلمی ئاینی محەمەد عەلی بوو هەرەوهاش وتوێژەکی بچووکمان لەگەرە وی کرد و ئەو قسانەی بەمە وت. About 3 months ago I went to see him in Scottsdale, Arizona. ئەو منی ترساند چون لە ساڵی 1980 وە زەنگی بۆ نەدابووم، بەڵام دواتر ئەوەی کە بیستم منی زۆر شوک نەکرد. محەمەد عەلی پیاوێکی گەورە بوو، نەدەبوایەت ئاوا نەخۆش کەوێت. I think Allah God taking him was a. Phone call guys. بەڵێ سەما سەما بەڵێ سەما چیتر هەیە ئەگەر ئەگەر بتانی ینی شتی سەرنج ڕاکێش لە لە لەو مەراسیمی بە خاکسپاردنەدا چی هەبوو؟ پێدەچێت پەیوەندیەکەمان لەگەڵ سەمادا بە تەواوەتی نەبێت و هەندێک کێشەی تەکنیکیمان هەبێ هەڵبەتە بۆ ئاگادارکردنەوەی بینەران ئەمڕۆ لە لویسڤێل لە ستانی کەنتاکی مەراسیمی بە خاکسپاردنی پاڵەوانی بۆکسێن محەممەد عەلی کلێیە کە چەند ڕۆژێک لەمەوبەر کۆچی دوایی کرد. Li bajarê Nashville wîlayeta Tennessee ya Emerîkî festîvala corecor ya muzîkê çêdibin ku bi sedan hunermend û xelkên wê beşdarî wan festîvala dibin. Yehya Berzencî li wê de bû û ev raport amade kiriye. ئێرە ناشڤیلە، جیاوازتر لە هەر شارێکی دیکەی ئەمریکا، مۆسیقا و گۆرانی زیندوو لە هەموو شوێنێکە، هەر بۆیە نازناوی Country of Music ی پێ بەخشراوە. لەو شارە تەنها گۆرانیبێژەکان ئاهەنگی سەر شەقام و نێو باڕەکان گەرم ناکەن، لای خەڵکەکەش گۆرانیەکان بۆتە وێردی سەر زمان. لەو باوەڕەدام کە خەڵکێکی زۆر دێن بۆ ناشفێڵ، بە گروپی گەورە دێن، دێن بەهۆی مۆسیقا و گۆرانی و خواردنەوە، دێن بۆ بەشێک لە مێژوو. هەموو ئەوانەی لێرە کۆبوونەتەوە زۆر شادن و ڕێز لە یەکتری دەگرن، باشترین جۆری خواردنمان هەیە، هەرچییەک کە مرۆڤ حەزی لێ بێت، ئەمە باشترین جێگای ڕووی زەوییە. ڕۆژانە لە سەرتاسەری ئەمریکا و وڵاتانی دیکەش ڕوو دەکەنە ناشڤیل. ڕەنگە وتنەوەی گۆرانییەکان و مۆسیقای زیندوو هۆکارێکی گرنگی هاتنی گەشتیاران بێت. من خەڵکی شارێکی بچکۆڵەم، هیچی تیا نییە، بەڵام ئێرە شاری مۆسیقایە و گەورە و قەرەباڵغ و ڕۆناکە. لێرەشدا دێینە کۆتایی ئەمڕۆی کورد کۆنێکشن تا ڕۆژی سێشەمەی داهاتوو هەر شاد بن. دەمەکە خوش بۆوە.